پرسی نەخۆشخانەکان لە ناو شاری سلێمانیدا یەکێکە لە کێشەکانیان کە بەردەوامی بەهۆی کەمی پێداویستیە پزیشکیەکان کە لە پێداویستیە سەرەتایەکانەوە تاکو دەگاتە ئامێرەکان یەکێکە لەو گرفتەی ماوەی چەند مانگێکە لە سنووری ئیداری سلێمانی دیارەک و باسی لێو دەکەن تەنها کێشەکە لە ناو شاری سلێمانیدا نییە بەڵکو لە شارەکانی تریشا هەیە، بەڵام لە شاری سلێمانیدا باسی لێوە دەکرێت بۆ ئەوەی چارەسەر بکرێت و لە ئێستاشدا ئەو ئامێری کە تایبەتە بە تیشک بۆ شێرپەنجە دیارە نەخۆشی شێرپەنجە کە یەکێکە لە نەخۆشە دیارەکان لە شاری سلێمانیدا ئەم ئامێرە لە کار کەوتووە. کۆمەڵێک پێداویستی لە سەنتەری ژیانەوەی سلێمانی هەیە. من ڕاستەخۆ لەسەر ئەم بابەتە و کێشەکانیان دکتۆر بەمۆ نەقشبەندی کە بەڕێزیان بەڕێوبەری تەندروستی ژیانەوەی سلێمانی ڕاستەخۆ لێرە لە ستۆدیۆ میوانی منە، گفتوگوی زیاتری لەگەڵدا دەکەم. دکتۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش. سەنتەری ژیانەوە کێشە و گرفتەکانی چییە؟ سەنتەری ژیانەوە خۆی یەکێکە لەو سەنتەرانەی کە چارەسەری تیشکی بۆ نەخۆشانی شێرپەنجە تیاکرێ. بە شێوەیەکی گشتی لە ئێستاە بەهۆی کۆنبوونی ئامێرەکانەوە، بەهۆی ئەوەی کە ئامێرەکان ماوەیەکی زۆرە لە تاقی خۆیان زیاتریشی پێکرێ کۆن بوون و سیانەیەکی وا ڕێک و پێکیش نەکراوە لە ماوەی ئەم 10 ساڵی پێشووە، وای لێ هاتۆ ڕۆژ بە ڕۆژە مامێرانە بەرەو نزیکە بنەوە لە پەککەوتن کە بەتەواتی پێکیان بکەوێ. خۆی ئەوەی کە هەیە چارەسەر بە تیشک کێشەیە کە بەزی سلێمانی نییە، هی هەموو هەرێمی کوردستانە. لە مەسەلەن لە شاری دهۆک تا ئێستا هیچ سەنتەرێک نییە تایبەت بە چارەسەر بە تیشک. لە شاری هەولێر سەنتەرێکی تازە کراوەتەوە کە دوو ئامێریان هەیە. سەری چارەسەر بە تیشک تقریبا نتوانم بڵێم نزیکی 5 بۆ 6 مانگ نزیک بۆتەوە لە هەولێر، لە سلێمانیش بە هەمان شێوە نزیکی 5 بۆ 6 مانگ نزیک بۆتەوە. کێشە تازەکە لەوایە کە ئێستا ئامێرەکان کۆن بوون، وایان لێ هاتووە زوو زوو لە کارەکەون. ئەو کۆمپانیایی کە پێویستە کە سیانەی ئامێرەکان بکە، لەبەرەوەی کە شایستە دارایەکانی وەرنەگرتو بۆ ماوەی 2 ساڵ و چەند مانگێکە، هێواش بوونەوەیەک لە جێ بەجێگەیاندن و چاکردنەوەی ئامێرەکانە هەیە. باشە دکتۆر، لە ئێستادا سەنتەری ژیانەوە کەمپینێکی میدیای ڕاگەیاندووە، ئەم کەمپینە بۆچی؟ کەمپینەکە ئێمەمانە لە ڕێگەی ئەم کەمپینەوە هەم بە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بڵین، هەم بە خەڵکی هەرێمی کوردستان بڵین نەک شاری سلێمانی، کە سەنتەری ژیانەوە یەکێک بووە لە ئومێدەکانی نەخۆشانی شێرپەنجە کاتێک کە پێویستیان بە تیشک بووە لە هەولێرەوە، لە دهۆکەوە، لە کەرکووکەوە، لە مووسڵەوە، لە شارەکانی تری عێراقەوە ڕوویان کردە سەنتەری ژیانەوە لە سلێمانی. ئێستا لە حاڵەتی پەککەوتنی ئەم سەنتەرەیە چەنەها نەخۆشی شێرپەنجە بێ چارەسەر ئەمێننەوە، چەنەها نەخۆشی شێرپەنجە بەهۆی ئەوەی کە چارەسەر نییە لەوانەیە کە گیان بسپێرێ، لەوانەیە کە قۆناغی نەخۆشیەکەی ئێستا چارەسەریەکان ڕاگیراوە دکتۆر لەوێ؟ ئێستا چارەسەریەکان ئەتوانم بڵێم لە 30% بۆ 40% تواناکانی سەنتەری ژیانەوە ماوە. چ جۆرێکی شێرپەنجەیە کە کارەکانی هەموو جۆرە شێرپەنجەکان، ینی بێ جیاوازی هەموو جۆرە شێرپەنجەکان لە مەرحەلەیەک لە مەرحەلەکانە پێویستیان بۆ بێ کە تیشکیان بۆ بەکاربێ. یعنی ئەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەی هیوا چارەسەری کیمیایی وەرەگرن ئەیانێرن بۆ لای ئێمە، ئێمەش تیشکیان بۆ، یعنی زۆربەی زۆری نەخۆشەکانی هیوا لە سەنتەری ژیانەوەش تیشک وەرەگرن. لە کاتێکا کە سەنتەری ژیانەوە پەکێکەوێ یا ئامێرەکانی پەکێکەوێ، ئەم نەخۆشانە چارەسەرەکانیان بە تەواوی وەرناگرن، بە نیوە ناچڵی وەرەگرن، یا هەندێک جار چارەسەرەکانیان ئەوەنە تەخیرە بێ لەوانەیە کە بڵێم زۆربەی زۆری ئیسیفادی چارەسەرەکە نامێنێت. باشە، لە ئێستادا باس لەوە دەکرێت ئەو ئامێرێکی تایبەتە بە تیشک لە ژیانەوە، بزانم خۆشی تیشکێکی بچووکە خستە سەری. ئەم جیهازە هەوڵدراوە بۆی کە دابین بکرێتەوە بۆ هەم بۆ سنتەری ژیانەوە کە یەکێکە لە سنتەرە تایبەتەکان بۆ نەخۆشی شێرپەنجە. چارەسەری چییە؟ بەڕاستی یەکێ لە چارەسەرەکان ئەوەیە کە ئەبێت ژماری ئامێرەکان بە شێوەیەکی گشتی لە هەموو هەرێمی کوردستانە زیاد بکرێ بۆی ئامێرەکان فریا بکەون ئەم هەموو نەخۆشە چارەسەر بکەن. خۆتە زانی ڕۆژ بە ڕۆژ نەخۆشی شێرپەنجە، توشبوون بە نەخۆشی شێرپەنجە لە شاری سلێمانی زیاکە. ئەم زیاکردنە وای کردو کە مەسەلەن نەخۆشخانەی هیوا ئێستا وای لێ هاتووە کە شوێنی نەماوە، سەنتەری ژیانە وای لێ هاتووە سەرە ڕۆژ بە ڕۆژ دوور درێژترە بێت. ئەمە نەخۆشەکان زیادیان کردو دکتۆر یاخود چارەسەر وەرناگرن ئەو لە دۆزۆرە بۆ سەر نەخۆشخانەی هیوا و سەنتەری ژیانەوە دروستەکە؟ خۆی ئەتوانم بڵێم هەردووکیانە. یەکەمیان نەخۆشەکان ڕۆژ بە ڕۆژ زیاکەن، دووەم ئامێرەکان ڕۆژ بە ڕۆژ کەمە بێ، خزمەتگوزاریەکان کەمە بێتەوە، نەخۆشەکە وای لێیە کە لەو کاتەیە کە پێویستە چارەسەر وەرگێ وەری ناگرێ. لەبەرەوەی مەسەلەن کە ئامێرەکەی ئێمە شکاوە، لەبەرەوەی کە لە نەخۆشخانەی هیوا بۆ نمونە دەرمانەکە نییە، ئەم نەخۆشە کۆ بێتەوە بۆ هەفتەی داهاتوو، بۆ مانگی داهاتوو، ڕۆژ بە ڕۆژ ئەم load ە کۆ بێتەوە. کە load ەکە کۆ بێتەوە وای لێیە سەرەکە زۆر دوور و درێژە بێ. وای لێ بەڕاستی سێمە جاری وایە هەموو جارێ بە نمونەی ڵێن نەخۆشێت لای من بە قۆناغی یەکە، لە قۆناغی یەکە چارەسەرەکەی زۆر زۆر ئاسانە، تەنها بە تیشک لەوانەیە کە بڵێم ئەتوانین چارەسەری بکەین، بەڵام لەبەرەوەی کە ئێمە ناتوانین بووی بکەین 3 مانگ 4 مانگ لە سەریا بێ، دوای 3 مانگ 4 مانگ کە نەخۆشەکەیتەوە بۆ لای من سێرەکەم بۆ قۆناغی سێم یا بۆ قۆناغی چوارەم کە چارەسەرکردنەکەی زۆر زۆر ئەستەمە بێ لەو کاتەیە. باشە، بەدەر لەم ئامێری کە یەکێکە لە گرفتە سەرەکیەکان لە شێرپەنجە و لە سەنتەری ژیانەوە لە نەخۆشخانەی هیوایە، چی دیکە هەیە کە پێویستە بۆ ئەم سنتەرە بکرێ، بۆ نەخۆشخانەی هیوا، بۆ نەخۆشەکان بکرێ، خزمەتگوزاری پێ زانین کۆمپانیاکانیش بەشێکیان مانیان گرتووە، کۆمپانیاکانی دەرمان و خزمەتگوزاریە پزیشکیەکان، چیتر کەمە لە سنتەرەکەیە؟ ئەوەی کە زۆر زۆر پێویستە لەم سنتەرەیە کە بکرێت، ئێمە پێشتر بە ئەنجومەنی وەزیرانیشمان ڕاگەیاندووە، موافقەتێک بکرێت کە سنتەرێکی تازە، نەخۆشخانەیەکی تازە دروست بکرێ و ژمارەی ئامێرەکان زیا بکرێ و زایدەن ئەم ئامێرانی کە ئێستا هەمانە کۆن بوون، تەمەنیان تەواو بووە، بەڕاستی ئەبێ بە زووترین کات ئەم ئامێرانە بگۆڕدرێن. باشە، وەڵامیان چی بوو بۆ ئێوە؟ تا ئێستا وەڵامێکی ئومێدبەخشمان هین نەبووە، بەڕاستی دەست نەکەوتووە، هەرچەنە بەڕێز بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی و بەڕێز وەزیری تەندروستی لەسەر هێڵن لەگەڵمانە. ئەوەنی من بزانم هەموو هەوڵێکیان خستۆتە گەڕ بۆ ئەوەی کە بگین بە نەتیجەیە کە بتوانین ئامێرەکان بگۆڕین و ژمارەی ئامێرەکان زیاد بکەین، بەڵام تا ئێستا بە پێی زانیاریەکانی من هەنگاوێکی ئومێدبەخش نەنراوە. باشە، ئەو کەسانی کە پێویستیان، ئەو نەخۆشانی کە پێویستیان بە تیشکێ و ئامێری کە لێسادا لە کار کەوتووە، جێگرەوەی چییە؟ نەخۆشەکان دەنێرنە دەرەوەی وڵات یان بێ بەردەم نەخۆشیەکان و بناڵێن؟ ئەوەی کە جێگەی داخە، چارەسەری تیشک تا ئێستا لە سلێمانی و لە هەرێمی کوردستانە لە کەرتی تایبەتان نییە، کەرتی حکومیش بەو شێوەیە کە بۆم باس کردی. لەبەرەوە کە نەخۆش لای ئێمە چارەسەر ناکرێت، چۆنەڵی دوو اختیاری هەیە. اختیاری یەکەم ئەوەیە کە چاوەڕێ بکە بەو ئازارەوەی بمێنێتەوە، ڕۆژ بە ڕۆژ نەخۆشیەکەی بەرەو پێش بچێ. ئەگەر نەخۆشێکیش توانای دارایی هەبێ ئەبێ بچێتە دەرەوەی وڵات. باشە، لە کەمپینە میدیایەکە کە ئێستا ڕاتان گەیاندووە ئەتانەوێت چی بڵێن و کی هاتۆتە نێو کەمپینەکەوە؟ لە کەمپینەکەی بەڕاستی ئەمانەیە ڕێگەیەکە لە ڕێگەکان کە بە هەموو کەسێکی بڵین، لە کەسێکی ئاسایی شاری سلێمانیەوە، لە کەسێکی ئاسایی هەموو هەرێمی کوردستانەوە، بۆ سرمایەدارێک، بۆ ئەو کەسێک کە لە حکوومەتان دەسەڵاتی هەیە، ئەڵین نەخۆشی شێرپەنجە لە ڕێگەی هەمومانایە. نەخۆشی شێرپەنجە لەوانەیە کە کەسێک خۆی توش نەبێ، بەس کەسێکی نزیکی تووشە بێ. خزمەتگوزاری شێرپەنجە ئەگەر نەبێت وەکو شتێکی تر نییە بڵێ عملیاتێکە لە من دەچم لە دەرەوەی کەم بە ملیۆنێک نەجاتمە بێ. ئەگەر مەسەلەن سنتەری ژیانەوە، نەخۆشخانەی هیوا ئەگەر پەکی بکەوێ، بەڕاستی هیچ شوێنێکی تر نییە نەخۆشی شێرپەنجە ڕێی تێ بکە. لەبەرەوەی بە هەمومانەوە کارێک بکەین کە سنتەری ژیانەوە و نەخۆشخانەی هیوا بەرەو پێش برین، بەرەو گەورەتری بکەین، ئەو کێشانی کە ئیسە هەیە چارەسەر بکرێ. ئەم جیهازی کە دکتۆر لە ئێستادا لە کار کەوتووە لە هەرێمی کوردستان، لە شارەکانی ترا دەسەخرێت بۆ نەخۆشەکان؟ لە هەرێمی کوردستان وەکو پێم وتی لە هەولێر دوو ئامێر هەیە، لە شاری کەرکک نییە. دەتوان نەخۆشەکانی سلێمانی بنێرن بۆ شارانە؟ نیانە ئەوان. بۆ هەولێریش؟ هەولێریش لەبەرەوەی کە سەرە 5-6 مانگە خۆی فریای نەخۆشەکانی خۆی ناکەوێ، لەبەرەوە ناتوانین نەخۆشەکانی سلێمانی بنێرین، چونکە خۆی فریای نەخۆشەکانی هەولێر ناکەوێن، جاورەوەی سلێمانیشی بچێتە سەر. دهۆک هەر نیەتی، ئێمە زۆربەی زۆری نەخۆشەکانمان خەڵکی دهۆکن کێنە لای بۆیان بۆ سلێمانی بۆ چارەسەر، لەبەری لە دهۆک بەردەست نییە. لە کەرکک و لە مووسڵیش نییە. ئێمە بڕێکی زۆر لە نەخۆشەکانمان عەرەبن، ئەتوانم لە بڵێم 25% بۆ 30% نەخۆشەکانمان عەرەبن. لەبەرەوە ژمارەیەکی زۆر نەخۆش خەڵکی شاری سلێمانی نین ئێمە چارەسەریان بۆکەین. ئەم کێشەیە کێشەیەکی گەورەیە، کێشەی هەموو هەرێمی کوردستانە. باشە، پێشتر دەمەزانی کە نەخۆشخانەی هیوا هاوکاریکی زۆری بۆ کرا لەلایەن هاوڵاتیان و کەسانی کە لە ڕووی مادی و بیانویستە خێرێ بکەن، هاوکاری بکەن، ڕاستەخۆ زۆربەی جار هاوکاریەکە دەگەنرایە نەخۆشخانەی هیوا. بەم کۆمەک و هاوکاریش کە کراوە ناتوانرێت ئەم جیهازە دابین بکرێت بۆ سنتەری ژیان و نەخۆشخانەی هیوا کە تقریبا کارەکانیان دەچێتەوە لای یەک، دەکرێ بڵین هەر لە ڕووی ئیداریشەوە چنەوە ژێر باری یەک چەتر وایە؟ بەڵێ. باشە، بەم هاوکاریانە دەتوانرێت جیهازەکە دابین بکرێت؟ نرخی ئەم جیهازە چەندەیە؟ لە ساڵی 2015 کەمپینێک ڕاگەیانرا، ناوی کەمپینی ژیانەوە بوو. ئەو کاتە هەر بە سوپاسەوە کەناڵی کورسات سپۆنسەری و کەمپینە بوو. لەو کەمپینە بڕێک پارەی زۆر کۆکرایەوە، یعنی بیرم ئەو کاتە خوالێ خۆشبوو مام جەلال مابوو 1.5 ملیۆن دۆلاری وەکو بەخشی ئەو کەمپینە. وا بڕیار بوو کە بەو پارەی کەمپینە دوو ئامێرێکی تازە بۆ سەنتەری ژیانەوە بکرێت و یەکێ لە ئامێرەکان کە ئێستا هەمانە تازە بکرێتەوە. بەڵام بەبووی بەهۆی نەبوونی پلانێکی تۆکمەی حکومت و نەمانی نەختینەکان ئێستا وەکو ڕقم ئەو بڕە پارەیە هەیە لە سلێمانی لە بانقی باخانە بەڵام وەکو نەختینە هیچ شتێک نییە. یانی کەمپین ڕاگەیەنراوە ئەو پارەی کە پێویستە بۆ کڕینی ئامێرێک حازرە بەڵام نەختینە نییە. ئەو پارەیە سەرف کراوە لەوانەیە کە بۆ مووچە سەرف کراوێ یا بۆ شتێکی تر سەرف کراوێ. واتە ئەو پارەی کە بۆ نەخۆشخانەی هیوا بووە؟ بۆ سەنتەری ژیانەوە، کەمپینی ژیانەوە، یعنی ئەوە کە حازر بوو پارەکە، ئێستا گەر ئەو پارەی هەبوایە لەوە چ بمانتوانیان بەکاری بێنین هەردوو ئامێرەکەی پێ بگۆڕین یا هیچ نەبێ پێوترێ upgrade، upgrade ی هەردوو ئامێرەکەی بکەین، یعنی تازەی بکەینەوە جارێکی تر. بەڵام لە ئێستا ئەو بڕە پارەیە ئەوەنەی من بزانم لە وەکو ڕقم لە بانقی باخان هەیە بەڵام وەکو نەختینە ئەگەر تێ بەکاری بێنی ناتوانانی بەکاری باشە دکتۆر دەمەوێت بزانم کە ئێوە پامتان چی دەبێت و داواکانیان داواکاریەکانتان دەگەین نکێ بۆی کە بەهانەی سەنتەری ژیانەوە بێت ئەم ئامێرە گرنگە کە ژیانی چەنەها نەخۆش ڕزگارەکە تەنها لە هەرێمی کوردستان نەنیوەکو باس لێەوە کە لە دەرەوەی هەرێمیش ڕوودەکە نام سەنتەرانی شاری سلێمانی بۆ شێرپەنجە. داواکانتان ئەگەیەنە لای کێ؟ چیتان بۆ بکرێ؟ داواکانمان یەکەم لەوانەیە کە بڵێم لە ناو شاری سلێمانیایە کارێک بکرێت کە ئەو بڕە پارەی کە بۆ شێرپەنجە دیاریەکرێ لەسەر سنوقی شێرپەنجە بە هیچ شێوەیەک بۆ هیچ مەبەستێکی تر بەکار نهێنرێ. بەکارهێنراوە بۆ شتیکە؟ تا ئێستا بەکارهێنراوە بەڵێ بەداخەوە بۆ درا بۆ موچە بووە هەندێک جار هەندێک جار بۆ هەندێک شتی تر بەکارهێنراوە. داواکاری دووەممان بەڕاستی لە بەتوانم بڵێم لە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستانە کە کاتی خۆی موافقەتێک کراوە کە سنتەری ژیانەوە گەورەتر بکرێ و لە دوو ئامێرۆ بکرێ بە سێ ئامێر و چوار ئامێر ئەو بڕیارە بکرێتە بواری جێبەجێکردنەوە و دەست و بردێکی تیا بکرێ بە زووترین کات بکرێتە بواری جێبەجێکردنەوە. باشە دکتۆر هێندە نابێت کە وەزیری تەندروستی هەرێم سەردانی شاری سلێمانی کرد بە بۆنەی ئەم پەتایەوە کە پەتای سکچون و ڕشانەوە ڕووی لە شاری سلێمانی کرد. دەمێ بزانم contact تان لەگەڵ وەزیردا چۆنە بۆ ئەم کێشانی کە ڕوبەڕووی تەندروستی سلێمانی بە دیاریکراوی نەخۆشخانەی هیوا و سنتەری ژیانەوە ئەبێتەوە داواکانتان گەیاندووە بە وەزیر ئاگادارە؟ بەڵێ ئەوەی کە هەیە خۆشبەختانە contact ێکی زۆر زۆر باشمان لەگەڵ وەزیری تەندروستیا هەیە. بەڕاستی لێو نەشارم و دکتۆر سامان زۆر زۆر بە پەرۆشە بۆم کێشانە بەڵام ئەوەی کە منی بینم هەندێک جار لەوانەیە کە هەندێک کێشێک هەبێ کە لە دەسەڵاتی دکتۆر سامانیشان هەبێ بەڕاستی لەوە لە دەسەڵاتێکی بەرزتراوێ مەسەلەن نەمانی نەختینەی پارە هەستەکەم لە دەسەڵاتی دکتۆر سامانە نەبێ. یعنی من هەر لەم ماوەی پێشوە لەگەڵ دکتۆر سامان سەردانیم کرد لەبەر چاوی خۆم تەلەفۆنی کرد بۆ وەزیری دارایی بەڕێز شێخ ئاوات بەڵێنیانە بە زووترین کات ئەم کێشانە حل بکرێ پارەی نەخۆشی شێرپەنجە و پارەی سندوقی شێرپەنجە بۆ هاوکاری نەخۆشانی شێرپەنجە جیا بکرێتەوە یعنی حەسەکە جیا بکرێتەوە بە هیچ شێوەیەک بۆ هیچ شتێک بەکار نێنرێت تەنها بۆ نەخۆشی شێرپەنجە بێ. بەڵام ئەوەی کەی بینم تا ئێستا شتێکی وا جێبەجێ نەکراوە بە پێی زانیاریەکانی من بێ دیارە هەوڵی زیاتریەوێ. باشە تاکەی سنتەری ژیانەوە بەم شێوەیە دەتوانێت خۆڕاگر بێ؟ وەڵاهی ناتوانین لەوە زیاتر خۆڕاگر بین. خۆڕاگری ئێمە لەسەر تەندروستی نەخۆشی شێرپەنجەیە. ئێستا لەوانەیە کە بڵێم بە سەدان نەخۆشی شاری سلێمانی و شارەکانی تر هەیە چاوەڕێی واکەن کە ئامێرەکانی ئێمە ئیش بکەن و چارەسەریان بکەین. بە ئیش نەکردنی ئامێرەکانی ئەمە ڕۆژ بە ڕۆژ لە مردن نزیکە بنەوە ڕۆژ بە ڕۆژ قۆناغی نەخۆشەکەیان بەرەو پێشەچێ. یعنی ئێستا ئەم کەمپینە کە ڕاگەێنراوە ئەم هەوڵەی کە هەیە هاواری نەخۆشانی شێرپەنجەی ئێمەی گەینینە خەڵک کە ئاگاتان لی بێت چەنەها نەخۆشەیە لەبەر نەبوونی چارەسەر ڕۆژ بە ڕۆژ نەخۆشیەکەیان خراپترە بێ ڕۆژ بە ڕۆژ هیلاکترە بن ڕۆژ بە ڕۆژ لە مردن نزیکترە بنەوە. باشە وەکو بەڕێوبەری نەخۆشخانەی یاخود بە بەڕێوبەری سەنتەری ژیانەوە بۆ تایبەت بە شێرپەنجە لە شاری سلێمانی داواتان لە سەرمایەداران کردووە کە هیچ نەبێ وەک دەوترێ سوچێکی کێشەکەتان لەگەڵا بگرێن بتوانن ئەو جیهازە گەر بە کۆمەک و هاوکاری ئەوانیش بێت دابین بکرێ؟ سەرمایەداران هەڵوێستیان چییە؟ ڕاستیەکەی تا ئێستا سەرمایەدارێکی وا نەهاتووتە سەرخەت بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە. لەوانەیە یەکێ لە سەبەبەکانەوە بێت کە ئامێرەکان زۆر زۆر گرانن یعنی ئەگەر ئێمە بمانێکی لە ئامێرەکان بگۆڕین یان تازەی بکەینەوە لەوە چێ 3 بۆ 4 میلیۆن دلاری پێ تێبچێ یعنی شتێک نییە بڵێ سەرمایەدارێک بتوانێت خۆی بەتەنها بیکە. ئەگەر بکرێت لەوانەیە کە بە چەند سەرمایەدارە بتوانن ئەو بڕە پارەیە دابین بکەن. من چەند جارێک سەرمایەداری سلێمانی پەیوەندی پێوە کردوم بۆ چارەسەرکردنەکە، بەس کە زانیوانە مەبلەغەکەوەنە زۆرە پاشەکشیان. نرخی یەک ئامێر یەک ئامێر بەچەنەیە؟ نزیکەی 3 بۆ 4 ملیۆن دلاری تێچێ. لە دەرەوەی هەرێمیشەوە بهێنرێت؟ ئەبێ لە دەرەوەی هەرێمەوە بنێرێ و دابنرێ و تقریبا 3 بۆ 4 مانگیشی پێچێ. بەڵێ. هەتاکو دەکەوێتەوە. هەتا ئەکەوێتەوە سەر ئیش. دکتۆر بابەتی شتێکی دیاریکراو دەمەوێت وەکو دوا پرسیار جێبێڵم بۆ خۆت. بدەوێت شتێکی دیاریکراو هەبێ لەسەر ئەم بابەتە بیڵێ. شتێکی دیاریکراوەیە کە جگە لە ئامێرەکان کە ئێمە پەکی کەوتووە، ئێمە شتێکمان هەیە پێوترێت تیشکی ناوەکی. تیشکی ناوەکی بۆ هەندێ نەخۆشی شێرپەنجەی ژنان بەکارێت. ئەم تیشکە پێویستی بە مادەیەکە، source ێکە کە تیشکەیە ئەیخینە ناو نەخۆشەکەوە. پێویستی بە ئامێر نییە، بەڵام ئێمە خۆمان ئەیخینە ناو نەخۆشەکەوە. ماوەی 2 ساڵە ئەم source ی تیشکە لە کار کەوتووە، expire بووە. چونکە ئەم source ی تیشکە کەی کڕی بۆ ماوەی 5 ساڵ بەکارێ بۆ نەخۆش، لە دوای 5 ساڵەکە تەمەنی تەواوە بێ ئەبێ بیگۆڕی. پێشتر ئێمە لە سەنتەری ژیانەوە ئەم source ەمان هەبوو، بەڵام لە ساڵی 2019 تەمەنی تەواو بوو، ئیتر نەمانەتوانی بۆ نەخۆش بەکاری بێنین. لەو کاتەوە داوامان کردووە کە source ێکی ترمان بۆ بکڕن بۆ تیشکی ناوەکی. بۆ زانیاری بەڕێزت تیشکی ناوەکی تەنها لە سەنتەری ژیانەوە کرێت لە هەموو عێراقا. یعنی هەر نەخۆشێک کە پێویستی بە تیشکی ناوەکی بێ یا ئێمە لە سەنتەری ژیانەوە جاران بۆمانە کرد، ئێستا هەمویان ئەچنە دەرەوەی وڵات. ئەوەی تیشکی ناوەکیەکە مەبلەغەکەی وەکو ئامێرەکە زۆر نییە، مەبلەغەکە لەوانەیە کە بڵێم بە 500 بۆ 600 ملیۆن دیناری عراقی ئەتوانی بیکڕی. لەوانەیە کە بڵێم هەوڵێکی سەرمایەداران بە یەک سەرمایەدار لەوانەیە کە بتوانین ئەوە بکڕین، چەنەها نەخۆشی شێرپەنجەی ژنان و ژنانە مناڵان ئەتوانین ئێمە چارەسەری بکەین و نیانێرینە دەرەوە. ئەمەیان داواکارێکی هەنووکەیە، ئەگەر چارەسەر بکرێ هەستەکەم بەشێکی زۆری مەشاکیلی نەخۆشانی شێرپەنجەی مناڵ، ژنان و مناڵبوون چارەسەر ئەبێ. باشە تخوا دکتۆر لەسەر پرسی مناڵان دیارم تێگەشتم کە مەبەستە لە نەخۆشیەکانی ژنان و منداڵانە منداڵانە، بەڵام ئەو منداڵانی کە تووشی شێرپەنجە بوون دەزانم منداڵان مەبەستە منداڵانی خانمانە، بەڵام من دەمەوێت لەسەر منداڵان بە دیاریکراوی ئەوانەی کە تووشی شێرپەنجە بوون لە سنتەری ژیانەوە چارەسەر وەردەگرن. ئەو منداڵانەی کە تووشی شێرپەنجە بوون و پێویستیان بە تیشکە، ئەوەش یەکێکە لە شتەکانی تر کە تەنها سنتەری ژیانەوە هەیە لە عێراقا بتوانێت چارەسەریان بکە. چونکە ئەو منداڵانەی کە تەمەنیان لە خوار 7 ساڵە ڕۆژانە ئەبێ بەنج وەربگرن بۆی بتوانێت تیشکی بێت، چونکە مناڵ وەکو گەورە نییە بتوانێت مەسەن لەسەر لەژێر جیازەکە بوەستێ و نەجوڵێ، کە ئەوە یەکێکە لە شتە موهیمەکان لە کاتی تیشککردنا. هەموو نەخۆشەکانی هەولێر، دهۆک، کەرکوک، وەسەت، جنوبی عێراق یەن لە سلێمانی لە سەنتەری ژیانەوە چارەسەر وەرەگرن. چونکە بەس ئێمە ئەو توانایە و ئەو تەکنیکەمان هەیە کە بتوانین چارەسەری نەخۆشی مناڵی خوار تەمەن 7 ساڵ بکەین. ئێستا ئەو چارەسەریش ڕاگیراوە. ئەو چارەسەرەش ئێستەش هەر یعنی بە ئامێرەکان بکو پێم وتی لە 30 بۆ لە 40 ئیشەکە. ئێستەش بەپێی توانا ئێمە محاولاکەین هەر مناڵ بکەین، هەر مناڵ تاخیر نەکەین ئێستەش. یعنی ئەگەر ئامێرەکە مەسەلەن پێویست بۆ بکات 100 نەخۆشی پێ عیلاجکەین، محاولاکەین 10 نەخۆشی بۆ مناڵەکان دانین، 5 نەخۆشی بۆ مناڵەکان دانین. تا ئێستا خۆشبەختانە پەکیەوە نەکەوتووە، بەڵام ئەگەر وەزعەکە بەم شێوە بڕوا تەسەورەکەم ئەوەش پەکی بکەوێت. دکتۆر من زۆر سپاسەکەم کە لە بەرنامەکەمە ئامادە بووی، سپاس بۆ ئامادەبوون و دووبارە سپاس بۆ بەڕێز دکتۆر بەمۆ نەقشبەندی کە بەڕێزیان بەڕێوەبەری سەنتەری ژیانەوەی تایبەت بوو لە شاری سلێمانی بۆ نەخۆشخانەی شێرپەنجە، بۆ نەخۆشی شێرپەنجە. دووبارە سپاس بۆ ئامادەبوون. دیار.